پێشکەش و بەزمە بەسڵامێ بمام سادرینی وەشەویستی کاکە فەرمگیان پێشکەش هەڵبوو ئینشەڵڵا. بڵێتەوێڵێ غەمگین مرمانۆ ئیجا کاکەگیان بڵێتەوێڵێ غەمگین مرمانۆ بخوا بەجاتی بڵبۆ ئەڵباڵی قژوانۆ ئیجا بێسەر بەسی ژمێزەرەی وەروی بخوا سەرشتە بنۆ پێنەکەش غەمگی ئیجا کاکەگیان باوار و وەروێ باوار و وەروێ جا بڵێتەوێڵێ چنە غەمگینێ هیجا باوەر بەوارۆ وەڵا سفیڵ پۆر بخوازی زگیان مێلە کەڵەرگی زمە بۆ فرامۆژێ ئیجازی دەکەم گیان بڵێتەوێڵی ڕشتینیش خەمی بخوا وێسەرگرەوە بە هەروێ شەمی ئیدا کاکەگیان هێداڵێ بێدە دڵەتەوە نینێ بخوایشتر بەتەما ئیمەیلی وەڵینێ ئیدا کاکەگیان باواران وارۆ خوا وەرەوە بەرەوێ بخوا ڕاک و نازارە خاڵ خاڵ کەروێ ئیجازی دەکەم گیان ئینە دووری تۆ کەلەم وەرۆجۆژێ بخوا جەلام نەمەنێ ئەقڵ و فام وۆژێ ئیجازی دەکەم گیان بەربەوارەینێ تا بنۆ دارە بخوا قەڵە خەشکەڵێ ماوە نازارە ئیجازی دەکەم گیان بخوا بە مەرگی ئەڵزامەکەم بە سۆن بخوا خەم و فێراقی گەڵەش دووری تۆ بەوەشی تەوام سەگیان